جا نجمە مەنیشەواگە چاو هاڵینە و ئیبوراگە و ناوە و ڕاوشەما و هاڵینە و ئیدەیزیام ژاڵانە و تخوا پێیام چاو هەڵیرگا و چاگە قیبلەکەیم ئاسانی زیا و اینجا سەرەکەیم بردیت خوا بەکار و ناوی و ڕووەکیم کردی و کە پراوگە و ناوی و ئیتخواگە ناویەکی و بە پلیوری وەسی و ئیگە ناویەکی بە پلیویر وەسی و ئی بە گوڵەچی ئەنووری کە پریشە و بەسی و اینجا سەیری سەناوە و خەزانە و ئەنیچین ئیتی کەڵبیەنە و نەرگس و نەسرینی اینجا فرەگیڵانی تخوا بنە و ئەرانە و ئیفرەگیڵانی پابنە و ئەرانە و ئی سەرچەمەی سلوور تازە و ئەرانی و ئی با قەبرەم سەر و تخوا ڕاوکەرگە و ئایوە بوو باگوشیم دەنگ و نازارە و ئاوە بوو ئیدەی باچە بە یارا و پادوروە و وڵاتە و باچە بە و یارا و پادوروە و وڵاتە و ئیجا جەڕاوە و ئەواری یارەمە و ئەکەرا و ئیجا خوراگیان سەڵ مەرگات خواوەوە و وارە و ئی نازاریم لاوە و پەیسەرە و ئەوارە و اینجا شیتان مەبووشت خوا مەبەرە و ئاش سەرپیری ئی ومشیت و تو بیا و بە کەس نە و بمژیر اینجا ئاخ من جارە تەرتخوا عەمرم نە و ئەو یێردێ و با سەیرە و ئەنێوە و بەنەنیم کردێ و اینجا شەماڵ عەرزەکەم دەیبەرە و ئاوە و یادەژە و ئەڵانەی بابزگە و ناوە و اینجا گەناوی واتەن خواویم گیر و ژگەردەنی ئیمدەوشە و کەلگایی بابزوشە و بەنەنی پێشکەشت بادێ دە عینای گیان پێشکەش و کاکە حەمەیج بە